سلاوی ئێوەش دیار لە کاژمێر دانزەی شۆ تاوکو ئێستا پێڵی ئینتەرنێتیان بە هەموو شێوێک بچڕانەوە تاوکو بوشارێکی بەسەر خۆپیشاندەران و نەتوانن لە ڕێگای ئینتەرنێت و فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە خەڵکی بۆ کۆ بکەنەوە بەڵام لەگەڵەوەشا لێژنەی باڵای ڕێکخەرانی خۆپیشاندەرەکان بە ئێمەیان ڕاگەیاندووە کاوان بەردەوامی دەن بە خۆپیشاندەرەکانیان کاتژمێر سواری ڕەشی ئێوارە جاری شکاستنەوە بەردەم بینای پارێزگای شاری بەفرا و لە هەمان کاتژمێر ئاماژە بۆ بکەم لەوەی کە لە ناو سنتەری شارە تاوکو ئێستا خۆپیشاندانەکان وەک بە شێوەیەکی تاکتی ڕاگیراوە بەڵام هاوکات لە شار و شارۆچکەکان و لە سنوورەکانی مەنفەزەکانی دەرەوەی وڵات ئەوانەی کە حدودین خۆپیشاندان بەردەوامی هەیە و ئەوەی بە ئێمە گەشتووە ئێستا دەروازەی سەفوان بەڕووی گەشتیاران و بەڕووی بازرگانانە داخراوە کە دەروازەیەکی سنووری نێودەوڵەتیە لەگەڵ وڵاتی کوێتا ئێستا و دەروازەیە داخراوە و هاوکات خۆپیشاندەران چارەگایەکی تری سەرەکییان داخستووە وانەیە ئاماژە بۆ شکم کە لە قەزای مدەینە ڕێک ئەکەوێتە بەردەم ئەکەوێتە باشووری شاری مۆسڵە هاوکات بەردەم ئەو چەلگەنەوتیانەی کە کۆمپانیا ئەژنەویەکانی لێیە ئەوێش داخراوە لەلایەن هاوڵاتیان و دانیشتوانی ئەو قەزایەوە بۆ دیارە خۆپیشاندانەکان بە شێوەیەکی گشتی بەردەوامی هەیە و لێژنەی باڵای خۆپیشاندەران ئاماژە بۆ واکەن کە سبەی ڕۆژی یەکشەم کە دەوامی فەرمی هەیە لە بەرەبەیانەوە تاوەکو ئێوارە بەردەوامی دەن بە خۆپیشاندانەکانیان بۆ دیارە ئێستا خۆپیشاندان گەشتووەتە ئاستێکە لە خەتدەمات و ڕۆژە خزمەتگوزارەکان دەرچووە وەکو داوای واکەن کە بکرێن بە هەرێمیشی سەربەخۆ باشە شوان ئەو لێژنەیە کە پێک هێنراوە بۆ چارەسەرکردنی کێشەکانی بەسرا بەتایبەت لە خزمەت گوزارەکان تەزووی کارەبا ئاوی ئەو پارێزگایە خەڵک تا چەند باوەڕی بەم لێژنەیە هەیە تا چەند باوەڕی بە حکوومەت هەیە بۆ ئەم بەڵێنانەی بگەێنێتە جێ و جێبەجێیان بکە خەڵک چی دەڵێن بەڵێ کۆمان منە ئاماژە بۆ بکەم خەڵکی ڕاستەوخۆ لەلایەن ئەو لێژنەوە ئاراستاکرێن کەسی لە تێکاتون لە 38 کەس وانە ئاماژە بۆ شکەم ینی خەڵکێکی زۆر هیچ بڕوایان بە ئەنجومەنی پارێزگا و بە لیژنەکانی ئەنجومەنی پارێزگا نەماوە چکە پێشتر لیژنەکانی ئەنجومەنی پارێزگا چەند لیژنەیەکیان هەبوو ئاینست خۆیان شناو خۆپیشاندانەکان و ئاراستەی خۆپیشاندانەکان کەن بەڵام دیارە ئێستا ئەوانیش وەلانداون هەمووان چان خستۆتە سەر ئەو 38 کەسەی کە ڕێبەرایەتی خۆپیشاندانەکانەکەن و ئەوانیش کۆمەڵە گەنجن واتا وەکو خۆیان ئاماژایی پێکەن کە سەر بە هیچ لایەنێک نین و کەسانی ئاساین و لە شەقامەوە هاتن و ئەیانەی ڕێبەرایەتی شەقامی شاری بەسڕا بکەن و هەر ئەوانیشن بوونەتەوەی ئەوەی کە خۆپیشاندانەکان تەشەنە بکاتەوە خۆشیان نایشارنەوە هەرچەندە هەڕەشەش ناکەن بەڵام ناشیشارنەوە کە ئاماژە واکەن کە ئەچنە سەر چەلگەنەوتیەکان ئەیسووتێنن و ئەیانەوێ کۆمپانیا بیانیەکان دەکەن و ئەیانەوێ کارمەندانی بیانی لە شارەکەیان دەکەن وایانەوێ دەستبگرن بەسەر دام و دەستگوێ حکومییەکانەوە گازندەیەکی زۆریان هەیە لە هێزە ئەمنیەکان و هەندێک جار ئاماژە بۆ شەکەن کە من چۆ ڕاستەخۆ لەگەڵ چەند ئەندامی چیانە قسەمان کرد وڵای ماچینە سەر ینی بارەگانیەکانی شتەنانەت ینی بۆ چکە شەو کاتژمێر 11 بۆ 12 شەو دوایەوەی کە خەتی ئینتەرنێتی بڕا ڕووبەڕووبوونەیەکی زۆر هەبوو لەلایەن هەوڵاتیان و هێزە ئەمنیەکانەوە تەنانەت سێ کەسیش برین نەربوون لەنێ خۆپیشاندانە کاتژمێر 11 شەو دەستخۆش سوپاس باوکارم شوان جەباری کە لە بەسڕەوە لەگەڵمان بوو لە ڕێگەی